لە بەیانیەوە وازمان نەهێنا تاوەکو هەنگاو بەرەو چارەسەرکردنی ئەو کارەساتەی کە خەریکە بەسەر بەنداوی و دەریاچەی دوکاندا دێت چارەسەر دەکرێت ئێستا هەنگاوەکان دەستی پێکردووە من بەیانی بۆم باس کردن کە ڕۆنی ڕەش قیرا و پاشماوەی سوتەمەنی لە نزیک خەلەکان لە بەتا دیاریکراوی لە گوندی قامیشە ڕژێنراوە لەلایەن تەنکەرەوە و ئەم ڕۆنە ڕەشە بە یەک باران خلۆر دەبووەوە بۆ ناو دەریاچەی دوکان و نزیکەی دوو ملیۆن هاووڵاتی بێبەش دەکرد لە ئاوی پاک و کارەساتێکی گەورەی بەسەر سروشتی ناوچەکە و ئەو زەویە و بەنداوی دوکانیشا دەهێنا. بەدواداچوونەکانمان بەردەوامی هەیە لەسەر ئەو بابەتە، چەندین لێدوانمان وەرگرتووە، من هەموویتان بۆ باسەکەم چی کراوە چی نەکراوە سەبارەت بە ڕێگریکردن لەوەی کە کارەساتی ژینگەیی هەم بۆ دەریاچەی دوکان و هەم بۆ زەویەکانی ئەو ناوچەیەش نەخوڵکێت. قسەمان لەگەڵ نەبیل موسا کرد، سەرۆکی ڕێکخراوی پارێزەرانی ئاوی عێراق کوردستان، ئەو دەڵێت، ئێمە زۆر خەممان بوو، ئێمە ڤیدیۆکەمان بڵاو کردەوە کە چی کارەساتێک لەو ناوە ڕووەدا، تەنکەر هاتووە ئەو ڕۆنە ڕەشە، ئەو پاشماوە سووتەمەنیانەی هەموو لەو دۆڵەدا ڕشتووە. جا ناخۆشیەکە لەوایە چەند کیلۆمەترێکی کەم، تەقریبەن ئەوەی ئەو باسی دەکات سێ کیلۆمەتر دوورە لە دەریاچەی دوکانەوە. یانی ئەگەر ئێستا ئەو پاشماوە سووتەمەنیە یان ئەو ڕۆنە ڕەشە لە شوێنی خۆیان مابێتەوە، بە بارانێ لەو دۆڵەوە هەمووی شۆڕ دەبێتەوە و دەچێتە ناو دەریاچەی دوکانەوە. جا کارەساتەکە لەوایە کە ئیتر گەشتە ناو دەریاچەی دوکان، ئەم جارە بە ئاسانی چارەسەر ناکرێت. لەگەڵ ئەوە قسەمان لەگەڵ ئەفسەرێکی دارستان و ژینگەی پۆلیسی دارستان و ژینگەی دوکان کرد، ئەو وتی بەڕاستی ئەو ڕێکخراوە کارێکی مەزنیان کردووە و ئێمە بەدواداچوونەکانمان دەست پێ کردووە. مادەکانی ئەوەندە ژەهراوی و پیسە ئەو پاشماوەی سووتەمەنیە ئەگەر بگەیشتایەتە ناو دەریاچەی دوکان یان بارانێک ببارێت ئەوە هەرچی زیندەوەر و ماسی لەناو دەریاچەکە هەیە بەجارێ لەناویان دەبات، ئەمە جگە لەوەی کە هەر ماڵێک لە سنووری پارێزگای سلێمانییە کە نزیکەی دوو ملیۆن کەس تیایا ژی و ئەوەشی کە چاوەڕێی ئاوە لە دەریاچەی دوکانەوە ئەوە ناتوانێت ئاوی دەریاچەی دوکان بەکاربێنێت ئەوەندە پیسە ئەمە بە چەندێک بە مەسافەیەکی زۆر کەم وەک ئەوەی کە باسی دەکات 500 مەترێکی گرتۆتەوە ئەوەی کە ڕژێنراوە لە هەندێ شوێن 20 سانتیم بەرز بۆتەوە ئەم ڕۆنە ڕەشە کەواتە کارێکی زۆری ئەوێت تاوەکو ئەوەی کە لەناو برێت ئێمە لە بەدواداچوونەکانمان بەردەوام بین قسەمان لەگەڵ ئارام عومەر سەرۆکی شارەوانی ناحیەی خەلەکان کرد ئەو وتی هەواڵی خۆشی پێداین لە ڕاستە چونکە لە چەند کاژمێرێک پێش ئێسەوە دوای ئەوەی کە کارمان لەسەر کرد لە میدیام بڵاومان کردەوە ئێمە و قسەمان لەگەڵ ڕێکخراوەکان و لایەنی پەیوەندیدار کرد تیمەکانی شارەوانیان بردووەتە شوێنەکە بە شێوەیەکی زانستی وەکو سەرەتایش دەستیان کرد بەوەی کە ئەو ناوچەیە یان ئەو دۆڵەی کە ڕۆنە ڕەشەکەی تیا ڕژێنراوە پاشماوە سوتەمەنەکەی تیا ڕێژێنراوە خۆڵەکەن بەسەریا بە ڕێژەیەکی زۆر زۆر خۆڵەکەن بەسەریا تاوەکو ڕەق دەبێت دوایی هەڵی دەکەننەوە ئەو دۆڵە و قیرەکە یاخود سوتەمەنیەکەی لێ هەڵدەکەننەوە بە گڵابە فڕێی دەدەن ئەمە وەکو قۆناغی یەکەم بۆ چارەسەرکردنی ئەوەی کە کارەساتەکە نەنێتەوە دەستیان کردووە بە پاکردنەوە. ئارام عومەری سەرۆکی شارەوانی ئەوەشی وت کە سەرەداوێکیان دەستکەوتووە کێ ئەم بەزمەی ناوەتەوە یەکێک ڕەسمی تەنکەرێکی گرتووە لە کاتی بەتاڵکردنەوەی ئەو سووتەمەنیانە، بەڵام دەڵێ بەداخەوە ڕەقەمەکەی دەرنەکەوتووە، هەرچەندە ڕەسمەکەمان داوە بە لایەنی پەیوەندیدار، لایەنە ئەمنیەکان بەدوای تەنکەرەکە ئەگەڕێن، هەرکەس بێت ئەوە بەپێی یاسا مامەڵەی لەگەڵ دەکەن و دەستگیری دەکەن، لێپێچینەوەی لەگەڵدا دەکەن و ڕەنگە لە ڕووی یاساییشەوە ئەوەی بەسەرا بسەپێنن کە ئەرکی خاوێنکردنەوەی ئەو ناوچەیە، گەڕانەوەی بۆ بارێکی ئاسایی بەسەر تەنکەرەکە بسەپێنن. ئەو ئەفسەرەی کە پێشتر قسەم لەگەڵا کردبوو لە لە پۆلیسی ژینگە ئەوەی باس کرد کە ئەمە ئیشی تەنکەرێک نییە چونکە زۆر زۆر بووە هەندێ جار باس لەوە دەکرێ وەک ئەو دەڵێت ئەم تەنکەرانە یان لە بینی سلێمانی و هەولێرە سوتەمەنی دەگوازنەوە یەکتری ئاگادار دەکەنەوە ڵێن لە کۆنتترۆل دەرنەچوین کەوتی لە کۆنتترۆل دەرنەچوین و مادەکە دەرنەچووە ئەوە لەو شوێنە دەیڕژێنن بۆیە ئەمە کارەساتەکە دەنێتەوە. ئێمە بەردەوام بووین لە بەدواداچوونەکانمان وازمان نەیەنا، کەسانی زۆر شارەزامان وەرگرت لە بوارەکە، دەڵێت، ئەمە کارەساتێک دەنێتەوە کە چەندین ساڵ ڕەنگە ئەگەر بێت و پاک نەکرێتەوە و فریای نەکەون ئەو ناوچ زەوی ئەو ناوچەیە پێوە بناڵێنێت. دەبێت چارەسەرەکەشی چۆن بێت؟ مەسافەیەکی زۆر گەورە بە دەوری ئەو شوێنەی کە سووتەمەنیەکەی لێ ڕژێنراوە دیاری دەکرێت و خۆڵ بەسەریا دەکرێت، دواتر دەکیڕێنرێت و ئەو خۆڵ و عەرزە و ئەو بەردەی لێ دەردەهێنرێت، بەشێکی دەنێنرێت بۆ ئەوەی کە نموونەی لێ وەرگیرێ بزانم چارەسەر کراوە چارەسەر نەکراوە، دواجار بڕیار دەدرێت کە ئیتر کارەساتە ژینگەیەکە لەو زەویە کۆتایی هاتووە. بۆیە ڕژانی تانکەرێک سووتەمەنی ببینن چی کارەساتێک بەسەر مەساحەیەکی زەوی دەیەنێت چ جای ئەوەی کە بارانێ ئەمە چەندە کە داوای بارانەکەین ئێستا بارانێک ئەم شەو بباریایە و ئەوەی بکردایەتە ناو دەریاچەی دوکانەوە خۆ کارەساتەکە زۆر قوڵتر دەبوو بۆیە ئێمە هەر چاودێری ئەم کەیسە دەکەین و بەردەوامیش دەبین چونکە لە هەر شوێنێک ئەوە بە خۆتان دەزانن ئێمە وەکو 964 بابەتێک کە پەیوەندی بە ڕای گشتیەوە هەبێ پەیوەندی بە کۆمەڵێک خەڵکەوە هەبێت چ جای بگا بەوەی کە مەترسی لەسەریان هەبێت وازی لێ نایەنین تا چارەسەر دەبێت هەر بەیانی زوو کارمان لەسەر ئەمە کرد شکر یعنی منەوەم پێگەیشتەوە کە کەناڵەکانی تریش ڕۆیشتونەتە بەشێکیان ڕۆیشتونەتە شوێنی ڕووداوەکە ئەوانش کاری لەسەر دەکەن بەڵکو بە هەموویەوە لایەنی پەیوەندیدار بێتە سەرخەت و هەرچی زووە چارەسەری ئەو مەترسیە گەورە بکات کە لەسەر زەوی ئەو ناوچەیە و دەریاچەی دوکانیش دروست بووە.